بەناوی خوای گەورە. سڵاوی خواتان لێبێ خوێندکارانی ڕێزدار و سەنگین، ئەم کاتەشتان باش. بەو هیوایی ئەمڕۆ پێکەوە بتوانین قسە لەسەر دوو چەمکی زۆر گرنگ بکەین، یەکیان هۆکاری ساردبوونەوەی خوێندکار لە خوێندن و پاشان ڕێکارەکانی سەرکەوتن، چی بکەین بۆ ئەوەی سەرکەوتوو بین. من عەدنان نوری، هەڵگڕی بڕوانامەی ماستەر و ڕاهێنەری پەروەردەیی، مامۆستام لە پەیمانگای ڕاهێنان و گەشەپێدانی پەروەردەیی وانەبێژی زانکۆم لە ئینستیتۆتی ژیار بۆ پەروەردە و گەشەپێدانی مرۆیی وەک پرۆژەیەکی پەروەردەیی گەورە لەگەڵ پەروەردەیە پێکەوە تەنسیقمان کردووە بۆ ئەوەی بتوانین خۆبەخشانە هەنگاو هەڵگرین لەسەر ئەو گرفتانەی کە ڕووبەڕووی خوێندکار ئەبێتەوە، کە ڕووبەڕووی قوتابی ئەبێتەوە و چۆن بتوانین بەشێک بین لە چارەسەری گرفتەکان، چۆن بتوانین ئێمەش وەک خەڵکێکی تری ئەو دونیایە کە چاوەڕێی دەستی نەوەکانیان ئەکەن لە ئایندەیا بتوانن گۆڕانکاریەک دروست کەن، ئومێدمان وایە بەڕێزتان لەو جۆرە کەسانە بن کە بتوانن بۆ ئایندەی خۆتان و خێزانتان و دەوروبەرتان و شارەکەتان و گەلەکەتان بتوانن داینەمۆی گۆڕانکاریەکان بن و بتوانن هێزی بەگەڕخەری ئەو توانا شاراوانە بن کەوا لەناو تاکێکی ئەم کۆمەڵگایە هەیە. بابەتەکەمان بریتیە لەوە، بەڵام لە نمونەیەکەوە ئەچمە ناو بابەتەکە. زانایەکی بەریتانی ئەڵێ لەو سەردەمەی خۆم گەڕام کەسە سەرکەوتووەکانم دواند، یەکە بە یەکە چوومە لای هەموویان، یەک، دوو، سێ، چوار، هەموویانم دواند بزانم ئایا ئەوان وەک ئێمە قەت تووشی فەشەل بوون، تووشی شکست بوون، قەت هەبووە سارد بنەوە لە خوێندن، قەت هەبووە حاڵت بێت بەسەریانا توانای سەعیکردنیان نەمێنێ، قەت شتیان لەبیر چۆتەوە، قەت لە کاتی تاقیکردنەوەکانیان تووشی ترس بوون؟ ئەڵێ هەموو ئەو کەسانەی کە دواندم هەموویان وەڵامیان بەڵێ بوو، وتیان بەڵێ تووشی شکست بووین، بەڵێ تووشی ترس بووین، بەڵێ قۆناغ هەبووە سارد بووینەتەوە لە خوێندن تیایا، بەڵام یەک بڕیارمان هەبووە ئەویش ئەوە بووە کەوا ئێمە توانای گۆڕانکاریمان هەیە و سەریش ئەکەوین. بەڕێزان ئەبێ ئێوە لێرەوە ئەو قەناعەتە بۆ خۆتان دروست کەن گۆڕین و گۆڕانکاری موڵکی هیچ کەسێک نییە بەڵکو بابەتێکی گشتییە هەر یەک لە ئێمە بە پێی ئاستی خۆی بە پێی تێگەیشتنی خۆی بە پێی توانای خۆی بە پێی ئەو لێبڕانەی کەوا ئەیگرێتە بەر توانای زاڵبوونی هەیە بەسەر گرفتەکانا. چونکە وەک وتمان ئەو زانا بەریتانیە ئەڵێ هەموو ئەو کەسانەی کە دوات من بڕیاریان ئەوە بوو، قسەیان ئەوە بوو، وتیان بەڵێ تووشی شکست بووین و ترساوین لە تاقیکردنەوە و ساردیش بووینەتەوە لە خوێندن و شتیشمان لەبیر چۆتەوە، بەڵام بڕیارمان داوە کە سەرکەوتوو بین. بۆیە ئەڵێین چی؟ ئەڵێین بەڵێ ئێمە تووشی ئەم حاڵتانە بین، بەڵام بۆچی بخوێنم؟ یان بڵێین بۆچی ئێستا من تاقەتی خوێندنم نییە؟ بەڕێزان هەر یەک لە ئێمە لەبەردەم کۆمەڵە ئاستەنگێکاین. یەکێ لەوانە ئەم جەنجاڵیەی کە تەکنۆلۆژیا دروستی کردوە بە ئێمە، یەکێک لەوانەی ئەم جەنجاڵی دنیا فراوانەی کە ئێستاکە لە بەردەستی ئێمە هەیە، جاران ئەگەر بەدوای پەرتوکێکا بگەڕێتایە بڕۆشتایە کتێبخانەیەک و دوان و سیان و چوار تا چەند شتێکت دەست ئەکەوت، ئێستا بە search ێکی گۆگڵ ئەتوانی زۆرێک لە کتێبەکانت دەست کەوێ. لە بواری زانست و مەعریفەیا جاران پێویستت بەوە بوو گەڕانێکی زۆر بکەیت تا هەندێک لە هەندێ مامۆستاش وەرگری، بەڵام ئێستا لە یوتوبەوە ئەگەر بە دوای زانست و زانیارێ بگەڕێی زۆر شتت دەست ئەکەوێ. ئێستا تەکنۆلۆژیا دنیای ئەوەندە ئاسان کردووە، بەڵام بۆچی ئێمە سارد ئەبینەوە لە خوێندن؟ ئەوەیە کە ئەم جەنجاڵیانە وەک خۆی سەیرمان نەکردووە بۆ خزمەتی مرۆڤایەتی، بەڵکو ئێمە هاتووین بە دوای کۆمەڵە غەرائیزێکا ئەگەڕێین تیایا، ئێمە نەمانتوانێ وەک خۆی سوودی لێ وەربگرین. بەڕێزان کاتێک کە مرۆڤ تووشی شکست دەبێ، سەبەبی یەکەم، هۆکاری یەکەم ئەگەرێتەوە بۆ خودی خۆی، تێڕوانینی خۆی. تێڕوانینت چۆن بوو؟ بەو شێوازە ئەبی. ئا هەریەک لە ئێوە لە ماڵەوە گوڵتان هەیە، وایە؟ ئینجانەکان. هەر گوڵێک گۆرانی بۆ بڵێی، قسەی خۆشی بۆ بکەی، ئاوی بدەی، خزمەتی بکەی، زیاتر گەشە ناکا لەو گوڵەی کەوا ڕۆژانە ئاویشی ئەدەی، بەس بڵێ بەخوا هەر گەشە ناکا ئەم گوڵە ئێمە هەر، ئەم حەدیقەی ئێمە هەر باش نەبوو. وەرە خۆتان تاقی کەنەوە. کێ لەوێ تاقی کردۆتەوە؟ هەر گوڵێ گۆرانی بۆ بڵێی قسەی خۆشی بۆ بکەی وەسفی بکەی گەشەیەکا نایکا گەشەیەکا. دکتۆر ئیمۆتۆ دکتۆرێکی بواری دەروونزانی و پاشان گەشەپێدانی مرۆیی ئەڵێ چی؟ ئەڵێ سێ گڵاسم هێنا هەرسێکیان برنجم تێکرد یەکی تا نیوەی برنج بوو ئاوم کردە ناو هەرسێکیانەوە یەکیشیانم هێنا وەسفم کرد وتم تۆ زۆر باشی تۆ زۆر چاکی گەشە ئەکەیت بەهێزی بە توانای دایم لە گەشەکردنە هاتم بۆ لای دووهەم وتم تۆ خراپیت قەت گەشە ناکەی ئەو تا وردە خراپە بیت ئەوتی زەمم کرد سێهەمیانم ئیهمال کرد دوای یەک مانگ لە نەتیجە دوای یەک مانگ لە نەتیجە برنجی یەکەم لە گەشەیا بوو دووهەمیان ڕەش بووبوویەوە سێهەمیان کە ئیهمالی کرد بۆگەنی کرد. بەڕێزان ئێمە ئیعازاتی داخلی خۆمانە ئەڵێین وەڵای سەرکەوتوو نابین بەخوا تاقەتی خوێندنمان نییە بەخوا ڕەنگە قوتابخانەکەی من ئایندەیەکی ئەوتۆی نەبێ ڕەنگە ئەگەر من لێرەوە دەرچم دواتر لە فڵان شوێن وەرنەگیرێم لە فڵان شوێن وەربگیرێم ڕەنگە لە فڵان شوێن هاوڕەکانم دەرجەیان بەرز بێت جیان بێتەوە من جیام نەبێتەوە ئەمە تۆ ئەم ئیعازاتە نەرێنیانە دروستەکەی بۆ خۆت وا ئەکەی کە خۆت بەهێز نەبی وا ئەکەی کە خوا تۆ خۆت نەدۆزیتەوە. بۆیە پێویستمان بەوە هەیە کەوا چی بکەین؟ پێویستمان بەوە هەیە ئێمە لە ناخەوە خۆمان بگۆڕین، بڕیار بدەین بەڵێ ئێمە سەرکەوتووین، بەڵێ ئێمە سەرکەوتوو ئەبین، توانای گۆڕین و گۆڕانکاریمان هەیە، ئێمە ئەتوانین داهێنان بکەین، ئێمە ئەتوانین دنیا بگۆڕین. ئەگەر بێین بزانین بۆچی ئێمە تووشی ساردبوونەوە ئەبین لە خوێندن، هۆکارەکان بریتین لە کۆمەڵێک هۆکار، یەکێ لەوانە، خۆمانین خوێندکار تا چەندێک تا چەندێک کاتی زێڕینی خۆت ئەبەخشیتە پەروەردە و فێرکردن تا چەندێک ئەو کاتەی کەوا قیمەتی ئەوەندە گرانە یەک سانی ناگەڕێتەوە تا چەندێک ئەمە داناوە بۆ خزمەتی خۆت تا چەندێک ئەم کاتە زێڕینەی کە وتمان تەرخانت کردووە بۆ زانست و مەعریفە بۆ تێگەیشتن و پێگەیشتن و گەورەبوون تا چەندێک بۆ خۆت وسەرف کردووە. ئەو ئەندازەی کە تۆ داتناوە هەر بەو ئەندازەیە وەرەگریتەوە. لە کوردەواریشا وتراوە چی بچێنیت هەر ئەوە دوریتەوە. یەکێکیکەیان هۆکاری ساردبوونەوەکە گەرێتەوە بۆ خێزان. ئێمە لەگەڵ ڕێزمان لە خێزانەکانی ئێمە ئەوەندەی بە دوای چاولێکەرییا ئەگەڕێین فڵان کەس وابوو فڵان کەس وابوو فڵان کچی فڵان کەس لە فڵان شوێنە هی فڵانیش لە فڵان شوێنە ئەو ئەوەنەی بۆ سەرفەکا ئێمە ئەوەنە بە دوای چاولێکەرییا ئەگەڕێین بە دوای خودی خۆمانە ناگەڕێین. ئەزانن زۆرینەی ئەو کەسانەی کە گۆڕانکاریان دروست کردووە زۆربەیان دەوڵەمەند نەبوون، زۆریان لە ئاستی بەرزیان ئینا نەبوون، خێزانیان اقتصادیان نەبوون، زۆرێک ئەوانەی کە توانیان داهێنان بکەن، بڕۆ سەیری کە ئەو بەڕێزانەی کە ئێستاکە جێگە دەستیان دیارە، سەیری کە بە دوای ژیانیانە بگەڕێرەوە، بە دنیا کولەمەرگیا تێپەڕیون، بە دوای ناڕەحەتیا تێپەڕیون. بۆیە تۆ ئەبێ لە ئێستەوە خێزانەکانی ئێمە چاولێکەر نەبن و تۆیش بەشێک نەبی لەو چاکەری کەوا هەیە بۆ فڵان کەس بۆ فڵان شوێنە ڕا من ناڕۆم بۆ فڵان کەسەوە کە ئەمە یەکێکە لەو هۆکارانەی کەوا وا ئەکات تۆ سارد بیتەوە لە خوێندن تۆ ئەبێ تەجاوزی ئەمانە بکەی. خاڵێکی تر مامۆستا لەگەڵ پرۆگرامە ئەمەش بەشێکین ئێمە وەکو مامۆستا بەشێکین هەندێک جار لە دروست ساردبوونەوەی خوێندکار مامۆستانی بەڕێز ئەمان بۆ مامۆستایان مامۆستا نابێ وشەی نەرێنی لە چەمکی پەروەردە کۆکاتەوە نەخێر وانیە نەزانی فێر نەبووی فێر نابی ئەمانە وشانەی کەوا نەرێنین ئەسڵەن لەگەڵ چەمکی تەعلیمی ئێستا جێ نابێتەوە تۆ خوێندکارێک بە هەوڵ و توانای خۆی هەوڵەدا قسەیە بکات تۆ لەم کاتەیا پێ بڵم نا تۆ ئەوە ئاخر جار بێ کە تۆ بەڕاست بڵێ یان جاری وا هەیە گوێم لێ مامۆستایەک وتی جارێکی ئەم ئەم سڵاحم بەکارهێنا تەلەبێ شتێک زانتم عەجایب زانی ئێ بۆ عەجایب زانی بە پێچەوانە بڵێ ئافەرین جارێکی کە باشترە بیت بۆ بڵێ عەجایب زانیت ئێمە بەشێکین هەندێ جار لە گرتبوون یان لە ساردبوونەوەی خوێندکار و پاشان ئەو پرۆگرامەی کە لەبەردەستمانایە تێڕوانینمان لەسەری هەیە ئەمەش بەشێکە لە ساردکردنەوە بەڵام ئەساسی یەکەم خۆتیت. خاڵێکی تر هاوڕێ و ئەو ژینگەی کە تیاین. خوێندکارانی بەڕێز هاوڕێی چاک ئەو کەسەیە کە توانای بینای خۆی هەیە و تۆش بینا ئەکات درو خۆی دروست ئەکات تۆش دروست ئەکات. هیچ کەسێکی سەرکەوتوو نابێتە هاوڕێی کەسێکی شکست خواردوو. بیکە بە یاسا. کەسە سەرکەوتووەکان. ئەها جاری وایە دوو کەس بەیەکەوە بوون. بەس لە قۆناغی ژیانێکیان سەرکەوتووە بێ، ئەویکە داگرێکە وەڵا ئی لەوەتێ ئاوا گەشتەو قۆناغە مەرحەبای ئێمە ناکا. ئەی کاکە لە ڕووی کۆمەڵە شتێکی مەعریفیەوە ڕەنگە دەرفەتەکەی ئەوە نەبێ وەکو تۆ بەتاڵ بێ. بۆیە هاوڕێ بەڕێزان بیکە یەک یاسا لە من وەرگرن. هەر هاوڕێکت زیرەک نەبوو مەیکە بە هاوڕێی خۆت. چونکە ئەو کەسەی کە زیرەکە تۆ لێیەوە شت فێرەبی. لێیەوە هیچ نەبێ ئەدەبیاتێک فێرەبی، هیچ نەبێ ئەس هەڵسوکەوتێک فێرەبی، ڕۆژانە موراجەعەت لەگەڵا ئەکاتەوە. بەیدەبای فەیلەسوف لە کتێبی کەلۆدیمنای ئەڵێ چی؟ ئەڵێ هاوڕێیەتی کردنی هەندێ کەس وەک مەلەوانی کردنە لەگەڵ تیمساحە، ئەگەر نەیشت خوارێ ترسەکەی نەجاتت نابێ. تۆ هاوڕێ کە تەمبەڵە، تەوەزەلە، تاقەتی خوێندنی نییە، بەملاولاو خۆی مەشغوڵ ئەکا، غەرائیزەکانی و شتە نەفسیەکانی خۆی وای لێ کردوون مەشغوڵی کردوون، تا چەنێک ئەگەر خێری نەدابێتەوە بۆ خۆی، خێر ئەیاتەوە بۆ تۆ. هەر کەسێ بۆ خۆی نەبۆ تۆ بۆ خەڵکی کە بێ. ئەوە لە من وەرگرن، بە دوای هاوڕێی زیرەکا بگەڕێ، ئەو کاتە ئەو کەسەیشی کە نایەوێ بخوێنێت، هەوڵەدات لەگەڵ تۆیا بخوێنێ، بۆ ئەوەی تۆش هاوڕێتی بکەیت. بۆیە خوێندکاری زیرەک، خوێندکاری وریا ئەو خوێندکارەیە بزانێ کێ ئەکاتە هاوڕێی خۆی. بۆیە لە کوردواریا وتراوە یان پەندێک هەیە ئەڵێ چی؟ ئەڵێ هەر لە کەسەکە پرسیار مەکە هاوڕێکەی بناسە، ئەو کاتە پێناسەی خۆیشت بۆ دەرەکەوێت. شیعرێکیشمان هەیە لەوبارە ئەڵێ، لا تسل عن المرء واسأل قرینه فإن القرین بالمقارن یقتدی. مەڵێ فڵان کەس کێ و کێ نیە، بزانە هاوڕێکەی چۆن ئەویش ئەناسی. ئێوە بە ئێمە ئەمڕۆ بە هاوڕێوە ئەناسرێین. بزانە هاوڕێکەت ئەخوێنێ؟ هاوڕێکەت تاقەتی خوێندنی هەیە؟ هاوڕێکەت کەسێتیی هەیە کە بینای تۆی لەگەڵا بکەیت؟ هاوڕێکەت بە دوای چیا ئەگەڕێ؟ ئەوە بکە بە هاوڕێی خۆت. ئەگەر بە پێچەوانەوە بوو، ئەبێتە هۆکاری ساربوونەوەی تۆ. تاقەتی نیە. ئەو ژینگەی کە تیایا ژین بەشێکە لە ساربوونەوەکان. ژینگەیەک کە ئەمڕۆ واقعێک فەرز بووە بەسەرمانا، بەشێکە لەوەی کەوا ئێمە سار دەبینەوە. خاڵێکی تر، ئەم دوو خاڵەی ئەمەوێ تۆزێ لەسەری بوەستم. میدیا و سۆشیال میدیا ئەمڕۆ بەشێکن لە ساردبوونەوەی تەلەبە لە خوێندن، بەشێکن لە دروستبوونی گرفت، بەشێکن لەو بارە سایکۆلۆژیە نائاسایی کە بەسەر تاکا هاتووە. با یەک نموونە بێینەوە. قەت بینیوتانە سەردێڕی هەواڵی کەناڵەکانی ئێمە شتێکی سەقافی بێ؟ شتێکی عیلمی بێ؟ شتێکی زانستی باش بێ؟ شتێکی تەرفیهی بێ؟ ڤیستیڤاڵی هەنارەکەی، ڤیستیڤاڵی کۆلارە ئەکەی، حەفلە ئەکەی، چی ئەکەی؟ بزانە قەت ئەبێتە سەردێڕی هەواڵ؟ بزانە هەواڵی یەکەم و دووەم ئەوانەی تیایە. میدیا ناتوانێ مامەڵەی تەندروست لەگەڵ ڕووداوەکانا بکا. کامە دە وەرە بڵێ لە فڵان شوێنا پەنجەی کەسێک خوێنی لێ هات. بزانە چەند کەناڵ لێ کۆ بێتەوە. بۆیە میدیاکانی ئێمە ئەمڕۆ بەشێکی سەرەکی نین لە دروستکردن و بیناکردنا، بوونەتە بەشێک لە گرفت. دێن لەگەڵ ڕێزما، خۆتان ئەزانن موسەلسەلاتی ئەم وڵاتانە دێن تەقدیمی ئێمە ئەکەین، کەلتور و کەلەپوری ئێمەیان پێ گۆڕیوە. تا چەندێک ئێمە کەناڵەکانی ئێمە هەڵگری ثەقافەی کۆمەڵگاکەن، تا چەندێک ڕەنگدارەوەی کەلتوری کۆمەڵگای خۆیانن. بۆیە ئەڵێن میدیا بەڕێزان بەشێکە لەو گرفتەی کەوا ئێستا هەیە. ئێوە وەکو خوێندکار ئەبێ واز لە هەموو شتەکانی دەوروبەری خۆتان بێن لە پێناو خۆتانە. خۆتان مەکەن بە قوربانی هیچ کەناڵێ، هیچ فلیمێک، هیچ ئەڵقەیەک. ئەوە لە من وەرگرن 30 دانە ساڵ هەموو شەوێ سێ سەعات تا چوار سەعات سەیری ئەڵقە بکە ئەوەنە مەعریفە و زیان ناکا. شەهادە وەرناگری لەسەری. کەس کێتان بینیوە بە سەیری ئەڵقە 80 ئەڵقەکان و 100 ئەڵقەیەکان دوای شادێکی وی وەڵا ئەم فڵەکە شادان پێدا لە بەروی کە سەیری کەناڵەکەمانی کرد 80 ئەڵقەی بینی قەت شتی وا بێ؟ بەڕێزان ئاگاتان لێ بێ خۆ کاتی زێڕینی خۆتان مەکەن بە قوربانی شتی نەفسی بەسیط. مەسئەلەی سۆشیال میدیایش هەموو ئەو شتانەی کە لەبەردەستمانایە تەکنۆلۆژیا کە هەیە بەڕێزان هەمووی سوودی خۆی هەیە ئەوە ئێستاکە ماوسێکە ئەوانی پێ ئەجوڵێنیت خەڵکیش بۆ بە تەلهون بەکارێن بە ماوسێ بەکارێ کە دوای بیکەی بە دنیایەکی دیکە ئەڵێ بە باڵۆڵی دانایان وت بڕۆ حەیوانێک سەر بڕە پاکترین شوێنی بۆ بێنە هاتەوە زمانی هێنا. دواتر جارێکیکە پێیان وت بڕۆ سەری بڕۆ خراپترین شوێنی بێنە. دیسانەوە زمانی هێنا. وتیان بۆ هەردوو جارەکە؟ وتی خەت ئێمە خۆمان ئەیگۆڕین. ئێمە بەکاری هێنین بۆ خراپ، ئێمەی بەکارێنین بۆ بۆ چاک. سۆشیال میدیاش ئاوایە بەڕێزان. میدیا و سۆشیال میدیاش ئاوایە. ئێمە نامەتوانین وەکو خەڵکێکی تر سوودی لێ وەربگرین. سۆشیال میدیا لە وڵاتی ئێمە بەوەی نازانین بەکاری بێنین، بەوەی کەوا مامەڵەیەکی تەندروستی لەگەڵا ناکەین، بۆتە مایەی گرفتێکی گەورە بۆ ئێمە. ئەزان چەند نەخۆشی ئێستا لە ڕێگای ئەم تەکنۆلۆژیاوە بڵاو بێتەوە؟ ئەزانن ئێستا ئەشعەیەک دەرەچێت لە مۆبایلانەوە کە مناڵ ئاپ ئاوا دایم خەریکی ئایپادە ئەڵێ تووشی سەرەتانی پێستە بێ لە ئایندەیا فەقەراتی مل زیادەکا ئەزان دنیایەک نەخۆشی لە ڕێ تەکنۆلۆژیاوە بڵاو بێتەوە حەتە جەستەیەکان جگە لە دەروونیەکان. تەکنۆلۆژیا زۆر بەکار نازان چی لێکا وات لێکا لە دنیای ژیانی حەقیقیدا تەبڕێ ئەتباتە دنیای خەیاڵ خەیاڵیش بینای لەسەر هیچ نییە یەک پێناسی کورتی تۆڕی کۆمەڵایەتیان بۆ بکەم ئەڵێ تۆڕی تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک ئەوەی کە ئیستا لای خۆمان باوە بریتییە لەو تۆڕەی هەرچی کەسی نزیکە دووری خاتەوە بۆت لە مەسێکە دانیشتووی ئەم مەشغوڵ ئەوش مەشغوڵ هەمووی دوور کەوتەتەوە ئەی کێ بۆ نزیکە کاتەوە کەس نایناسی چاتی لەگەڵاکی ئەوە لە پاڵ دانیشتووە ڕووبەڕوو قسەی ڕا ناکەی لەگەڵ کەسێکا چاتەکەی نازانێ لە کوێیە کەسە نزیکەکان و بۆ دوورە خاتەوە و دوورەکانت بۆ نزیک ئەکاتەوە ئەو کە کاتەیشی پێویست و بە کەسێک هەیە ئەوانەی کە دوورن هیچی بەفرێ تۆ ناکەوە ئەو پێناسەی حەقی تۆڕی کۆمەڵایەتی بەڕێز ئەبێ وا بەکاری نەهێنین کە بکەوینە ژێر کاریگەری ئەو کەسێتی ئێمەی پێ بێتە خوارەوە وامان لێ بکا ئەو کەسێک کە تا سەعات 12 و 1 و دووی شەو دائەنیشێ بە دیار ئەوەوە بانی ئیستیعابی تەواوی نییە بۆ مادەکان بۆ لەبەروی بە خەیاڵەوە کە خەوتووە بە خولیایەکەوە خەوتووە بە شەکەتیەوە خەوتووە بە هیلاکیەکی گەورەوە خەوتووە ئەی تۆ بەمەوە خەوتی بانی بە تەبعی هەڵەسیت. دوسێ شتێ ئێمە نایزانین یەکێ لەوانە زاناکان ئەڵێن چی؟ ئەڵێن النوم اعظم غذاء على مائدة الحیاة ئەڵێن خەو باشترین خۆراکە لەسەر سفرەی ژیانە. توخوا خەوی کێ لە ئێمە ئێستا تەبیعیە؟ کێ لە ئێمە لە کاتی خۆی ئاخەوێ لە کاتی خۆی هەڵەسێتەوە؟ ئەزان ئەم شەکەتیە چ کاریگەریی نەرێنی دروستەکا؟ هەر کۆمپیوتەرەکانی بەردەستان پێشش بەیەکەوە ئیعازی بەرێ پێشش ئیعازی بەرێ بەیەکەوە چی ئەکا؟ هەنێکی ئەخولێتەوە ئەڵێ مەشغوڵە. ئەزانی ذاکرەی تۆ ئەگەر پڕ کرد لە مەسائلی تەکنۆلۆژیا و شتی ئەملاولا جێی عیلم و مەعریفەی کەمتر تیا بێتەوە؟ ئەی تۆ نابێ بیر لەوە بخۆی خۆت بکەیتەوە وەکو پێم وتن ئەمەش ئەڵێمەوە ڕۆژ هەتا ئێوارە 3 تا 5 سەعات زیاتر لە تۆڕی کۆمەڵایەتیا search کە باشە شت بخوێنەرەوە قەت شەهادەی وەرناگری هەموو فێربوونەکان فێربوونی سەتحین سەرەتایی سادەن قەت ناوی بە عالم تایە بۆ لەبەرەوەی شتی ڕیز ئەقلام وات لێکا تاقەتی شت نەبێ بخوێنیتەوە کێ لە ئێوە گەر بابەتی بێتە بەردەمی لە تۆڕی کۆمەڵایەتیا پێنج دێڕ زیاتر بێخوێنێتەوە قەت ئەیخوێنەوە ئێستا ئێمە مامۆستایەک ئەڵێ وازم مامۆستا ناسری سوبحانیە کەسێک ئەڵێ چووم بۆ لای کتێبێکم پێ بوو گەورە بوو وتم ئەو کتێبە دیوە وتی ئادەی سەیرەکەم وتی دام بەدەستیەوە بانی کە هەستام لە خەوتی زانی کتێبێکی خۆش بوو یعنی دەستی کرد بە کتێبەکە ئەم میوانەکەی خەوتە بوو بانی کە هەستا ئەم نەخەوت هێشتر تێ زانی کتێبێکی خۆش بوو وتم بانی نەوەکو بڕێتەوە لە دەستم دەرچێ کێ لە ئێمە ئاواش دەخوێنێتەوە ئێستا زانیارەکان بۆ زانیاری سەتحی بەڕێزان هەتا زیاتر ئالوودەبی بە تۆڕی کۆمەڵایەتیەوە کەمترین شت فێرەبیت بۆ لەبەر زانەکەی بە سەتحی تاقەتی شتە بەکردن نامێنێ. پرسیارم دانا لە زانکۆ تەلەبەکان وەڵامیان وتی وەڵای مامۆستا زۆر نایزانم وتم بۆ وتی بۆ خۆ مامۆستا بەس فێری هەڵبژاردن بووین نەش زانین لەبەری کەین نە ئەخۆ معقول لە سێ چواری زانکۆ وا بڵێن بەخوا لە نازانین سێ چوار دێڕ بنووسین بۆ لەبەر تەکنەلۆژیات فێری شتی سەتحی کردوین و ئێستا قوتابخانەکانیشمان ئێستا خەریکە وردۆ دەگەڕێنەوە جارێکی کە بۆی کەوا لە پاڵ پرسیار هەڵبژاردنەکە شتێکی تێکەوێ وتی بەس تەنها فێری هەڵبژاردن بووین دێ وەرە ئەمە دواتر بێتە مامۆستا چی ئەڵێتەوە ببێتە فەرمانبەرێک چی ئەبێ ببێت دەسەڵاتدارێ چی ئەکا؟ بەڕێزان پێویستمان بە خۆمان هەیە فریای خۆمان بکەوین. میدیا و social media بۆتە بەڵایەک بەوەی کە نازانین بەکاری بێنین بەسەر تاکی ئەم کۆمەڵگای ئێمەوە. بۆیە پێویستمان بە موراجەعەی خۆمان هەیە. بەڕێزان ئێمە پێویستمان بەوە هەیە کەوا بگەڕێنەوە بۆ خۆمان بزانین چی ئەکەین چی ناکەین چی ساردمان ئەکاتەوە ئەمانە هەمووی هۆکارن بۆ ساردبوونەوەی ئێمە. هۆکارە ساربوونەکان دوو خاڵیان کە لێرا گرنگە بەلامەوە باسیەکەم یەکێ لەوانە هۆکاری جەستەییە ئەبێتە هۆکاری ساردبوونەوەی خوێندکار لە خوێندن هەندێ جار پەتایەکە گری تاقەتی لێ نامێنێ تووشی ئینسان ئەگەر شتێکی درێژخایەنی هەبێ نەخۆشی درێژخایەنی هەبێ ئەمە سارد دەبێتەوە باشە هەندێ حاڵەتی جەستەیی هەیە ئەمانە ئەگەر لە کەسێکا ببن ئەوا ئەو ئینسانە سارد دەبێتەوە توانای خوێندنی نامێتەوە لاوازی گشتی کەمی چالاکی نەخۆشی درێژخایەن و دووبارە بەڕێزان ئەمڕۆ ئێمە ناجوڵێین ئەزانن جوڵەی ئێمە چەندێکە؟ هەموو جاران هەر لەناو خێزانەکانە جاران مەتبەخەکە لە دەرەوە بوو حیچ بۆ چێشت لێنان سێ جار ڕۆشتی هاتەوە ئافرەتان وایە بەس ئێستا هەمووی کۆک بۆتە لە چوارچێوەیەکە لە مەسافەی 5 مەترێکە هەموو یەکەوە ئەڕۆیت بۆیە ئەبێ بزانین ئێمە جوڵەیمان پێویستە چونکە جەستەی ئینسان زانایان وتویانە العقل السلیم فی جسم سلیم عەقڵی تەندروست لە جەستەیەکی تەندروستە ئێمە ناجوڵێین دنیایەک نەخۆشیمان گرتووە بەو نەجوڵانە یەکێ لە پەتاکانی تەکنەلۆژیا ئەڵێ جسمی هەرمەیی دروستەکە ئەوەنە دانیشتووە بە دیار شتێکەوە خەرکە ملی باریکە بێت و جس خوارەوە هەمووی قەڵەوە بێت پێی ئەڵێن جسمی هەرمەیی ئەمە خەریکە لەناو ئێمە بێتە باوێ جۆر جۆرەکانی نەخۆشی نەجوڵانمان گرفتە و پاشان لاوازی هەستەوەرەکانمان هەیە کێشەکانی دەربڕین الی آخره. ئەوەی کە خاڵێکی ترە گرنگە بەلامەوە بریتیە لەوەی کە ئێمە چی بکەین؟ چۆن هەنگاو هەڵگرین؟ ئایا چاوەڕێی خەڵک بکەین؟ چاوەڕێی خەڵک بکەین یان خۆمان هەنگاو هەڵگرین؟ پێویستمان بە خەڵکی کە هەیە؟ یان ئەتوانین لەو کوردەواری خۆمان وتراوە ئەگەر دەستێک پشتێک بە دەستی خۆت نەیخورێنی چیە بێ؟ ناخورێ. بەڕێزان هیچ کەسێک لە ئێمە ئەگەر بۆ خۆی باش نەبوو ناتوانێت بۆ خەڵکی کەش باش بێ. جا بۆیە پێویستمان بەوە هەیە کەوا بەدوای خۆمانەوە بین، خۆمان دەرفەت دروست کەین و خۆمان بگەڕێین، خۆمان کەسێتەکەمان بینا بکەین. باش ئەمانە هۆکار بن بۆ ساردبوونەوەمان. ئەی ئێمە چی بکەین بۆ ئەوی سەرکەوتوو بین؟ بۆ ئەوەی زاڵ بین بەسەر ئەمانە. باشە یان سەرکەوتووەکان کێن؟ چۆن سەرکەوتن بەدەست بێنین؟ ئەگەڕێنەوە بۆ لای ئەم خاڵە ئەڵێین ئەوانەی کە سەرکەوتوو بوون، پان سەرکەوتووەکان کێن؟ ئەوانەی کە سەرکەوتوو بوون چوار خاڵیان جێبەجێ کردووە. ئێوە، هەر یەک لە ئێوە ئەگەر ئەم چوار خاڵە جێبەجێ بکەن ئەوا سەرکەوتوو بین. یەک، ئەوان بڕیاریان دابوو سەرکەون، قەناعەتیان وابوو کە ئەبێ سەرکەون. ئیبراهیم فەقێ، لەو چ زۆرتان ناوتان بیستبێ، کتێبەکانی زۆرە لە بواری تەنمیە بەشەریە، ئەڵێ لە سێی سەرەتاییا بووم، لە 10 کلیل بۆ سەرکەوتن ئەولیا باسەکە، ئەڵێ لە سێی سەرەتاییا بووم، مامۆستا پرسیاری لێ کردم هیوایەتان چییە؟ حەز و خولیاتان چییە؟ ئەڵێ هەر یەکەو شتێکی وت. ئەڵێ منیش وتم دەستم بەرز کرد وەکو هاوڕێکانم وتم حەزم لە دوو شتە یەکەم ببم بە یەک کەسێکی ناودار لە هەموو وڵاتی میسرا لە تێنسا لە تێنسا دووهەم ببم بە بەڕێوەبەری گەورەترین فندق لە جیهانا. تەلەبەکان دەستیان کرد بە پێکەنین لە شاری ئەسکەندەریا و لە پۆلی سەرەتایە. ئەڵێ بەڵام ئەمە قسە بوو لای من بەڵام هەوڵم بۆ دا. ئەڵێ تەلەبەکان پێکەنین پێم ناخۆش بوو پێکەنین. ئەڵێ دواتر کە هاتمەوە وردە وردە ڕۆشتم بۆ لای مدەڕیبێک کە تێنسم فێرکا. ڕۆشتم بۆ لای دانەیشیکە جوابی کردم، چوومە لای دانەیشکە جوابی کردم، زۆر گەڕام. وتی دوای لە ئاخرا ڕێم لە مدەڕیبێکە وتی بەڵێ من تەمرینت پێ ئەکەم بەڵام مەرجم هەیە لەگەڵا وتم قبوڵی ئەکەم مادەم حەزێکە تیاما ئەمەوێ فێری بم. مەرجەکەی چی بوو؟ وتی نابێ لەگەڵ هیچ کەسێکا یاری بکەیت، کەسیش نابێ ڕەکتە بە دەستەوە ببینێ کە یاری ئەکەیت. وتم باش. ئەڵێ شەش مانگ بە بەردەوامی تەمرینی پێ کردم، ڕایهێنا لەسەر تێنس کردن. دوایی دەورەیەک کرایە لەسەر ئاستی مەکتەبەکانی ئەسکەندەریا، ئەڵێ وتی بڕۆ ئیستا بەشداری کە. کەس یاری ئەمی نەدیوە، مدەڕیبەکەی شارەزا بوو، ئەڵێ لە دەورەی مەکتەبەکانا یەکەم بوو. دوای ئەوە پێی وتم وتی جارێکی کە لەگەڵ کەسان ناکەیتەوە. تەمرینی پێ کردم، تەمرینی پێ کردم، تەمرینی پێ کردم لەسەر ئاستی چەند شارێکی میسریا دەورەی کرایەتی ڕۆشتم بەشداریم کرد لەوەیا دیسانم ناردمی لەوێشا سەرکەوتوو بووم. ئەڵێ دواتر لەسەر ئاستی میسرا کرایەوە، ئەڵێ لەسەر ئاستی میسرا دیسانە بووم بە یەکەم. دواتر وردە وردە ڕاهێنانی کرد لە ئەڵمانیا دەورەیەکی جیهانی کرایەوە ئیبراهیم فەقێ لەو دەورەیە شەهادەی مەدالیای یەکەمی وەرگرت. ئەڵێ دووهەم مابوو کە لە مناڵێ بڕیارم لەسەرا بوو ئەڵێ وردە وردە وەکو خەڵکی تر کە ڕێگای هەندەران گرتە بەڵام منیش ڕۆشتم چوومە ئەمریکا بە قاپشۆر وەرگیرام لە فندەقێکا بە قاپشۆر قاپشۆردن باشە ئەڵێ دەستم کرد بە قاپشۆردن و ئەمانە کارامیم بەکارهێنا و هونەرم بەکارهێنا و سەلیقە و تەرتیباتم بەکارهێنا وردە وردە شارەزایەکم پەیا کرد کە چۆن بتوانین لە کەمترین ماوەیا زۆرترین ئیش کەین دواتر وتم با دەورەیە بکەمە بۆ فندەقەکانی تر قاپشۆرەکانی تر ئەڵێ دەورەیەکم کردەوە بۆ قاپشۆری فندەقەکانی کە هی لە ئەمریکا لە ویلایەتێک کە خۆی تیا بوو. سەرکەوتوو بووم، ئەڵێ ڕۆژێ بەڕێوەبەرەکەمان لە فندەقەکەیا دانیشت و قسەی بۆ کردین و ئەوان وتی هەندێک قسەمان کرد، قسەیش کرد وتی پێم وتم زەحمەت نەبێ ئەو شوێنە شوێنی تۆ نییە بەس شوێنی منە بەس پەلەم لێ مەکە تا دێمە ئەوێ. ئەڵێ دوای ماوەیەکی کە خاوەنی ئوتێلەکە کە زانی من ئەوە کارامەم ئەڵێ منی خستە شوێنی بەڕێوەبەرەکە بوومە بەڕێوەبەری ئەو فندەقە. ئەڵێ دوای ئەوە ناوبانگم دەرکرد بەوەی کەوا لە زۆر شتە سەلیقەم هەیە، ئیبراهیم فەقێ بوو بە بەڕێوەبەری گەورەترین فندق لە هەموو ئەمەریکایە. ئەم خواست و شتەی کە لە خەیاڵیا بوو بڕیاری یابوو سەرکەوێ لە مناڵیا قسەی کرد بەس لە ئایندە هێنایە بوو تۆ لە ئێستەوە بڕیاری خۆت بە یەک پرسیار لە ئێوە کەم ئەتەوێ دە ساڵی کە چی بیت ئەتەوێ دە ساڵی کە تۆ کێ بیت لە چ ئاستێکا بیت ئەبێ لە ئێستەوە بینای خۆ بکەیت ئەبێ لە ئێستەوە بڕیار بە کێیت ئایا هەر ئەتەوێ بەو سادەیە بڕۆی بە ڕێگایەکە بڕۆی نازانی ئەندەکە کوێیە نا ئامانج بۆ خۆتان دیاری کەن من دە ساڵی کە ئەبێ ئەو کەسە بم دە لە ئێستەوە ئیشی لەسەر بکەم. خاڵی دووهەم، متمانەیان بە خۆیان بوو. چۆن بڕیاری سەرکەوتنیان دا، ئەوانش متمانەیان بە خۆیان هەبوو. ئەها ئیبراهیم فەقێ کە ڕۆشت بڕیاری یا، بەڵام متمانەیشی بە خۆی هەبوو تا توانی چی بکات، توانی ئەو شەهادەیە بەدەست بێنێ و بگاتەوە ئاست. کە خاڵی سێیەم، کۆششکردن. تەنها بڕیار بەس نییە، متمانە بە خۆش بەس نییە، ئەگەر کۆششی لە پاڵا نەبێ، ئەگەر هەوڵی لە پاڵا نەبێ. دواتر ڕێگاکانی سەرکەوتن ئەبێ بگریتە بەر. بەم چوار خاڵە تۆ سەرەکەویت. یەکەم بڕیار بە، دووهەم متمانەت بە خۆت هەبێ، سێ کۆشش بکە، چوارەم ڕێگاکانی بگرە بەر. ناکرێت تۆ بڵێ وەڵا من کۆشش ئەکەم، متمانەم بە خۆم هەیە، باشە بەس بە چ ڕێگایەک ئەڕۆم نازانم. ناکرێت. ئەبێ ئەم چوارە کۆکەیتەوە بۆ ئەوەی سەرکەویت. ئەوانەی کە بڕیاری سەرکەوتنیان دا، متمانەیان بە خۆیان هەبوو و کۆششیان بۆ کرد و شێوازیشیان گرتە بەر بۆی کە بتوانن سەرکەوتوو بن. ئەی ئێمە چی بکەین ئێستا؟ چۆن هەنگاو هەڵگرین؟ ئەڵێین ئێمە ئەگەر بمانەوێت سەرکەوین ئەبێ بڕیار لەسەر سەرکەوتنی خۆمان بەین. هەر لە ئێستەوە هەر یەک لە ئێوە بڕیار بە ئەبێ چی بێت؟ ئەبێ بڕیار بدەیت بڵێ من سەرەکەوم. قەناعەت بە خۆت دروست کەی کە تۆ سەرکەوتوو ئەبیت. بڕیاری تەواوی خۆت بە کە بڵێ من سەرکەوتوو ئەبم و سەریش ئەکەوم. دڵنیا بن لەسەر ئەوەی ئەو کەسانەی کەوا سەرکەوتوو بوون هەر وەکو من و تۆ وابوون. بەس قەناعەتیان بۆ خۆیان دروست کرد کە کەسی سەرکەوتوو. ئەها با بێین بۆ سەر نمونە لەسەر ئەوە. ئەڵێ دەوارنشینێک پرسیاریان لێ کرد وتیان چۆن تۆ لەو دەوارنشینەوە بووی بە ملیاردلێر؟ وتی دوو بڕیارم دا، دوو شت. یەکەم بڕیارم دا ببمە ملیۆنێر، دووهەم هەوڵم دا بۆ ئەوی ببم. دواتر بووم. تێگەن لەوە؟ یەکەم بڕیارم دا، دووەم ئیشم لەسەر کرد. ئەڵێ بووم بە ملیاردێر. لە کوێوە؟ لە دەوار نشینێکەوە. تۆ ئەبێ بڕیاری خۆت بەی بەڕێزان. یانی وەرە لە سلێمانی لێرە ئەو کەسانەی کە زۆر دیار و دەوڵەمەنن سەیری تەمەنی ڕابردوویان کە بزانن بۆ شێوازی ئێستا بوون لە ڕووی ژیانەوە نەخێر بەس هەوڵیان دا. تۆش ئەتوانی لە دنیایا هەر شتێک بتەوێت پێی بگەیت بەڵام بە مەرجێک هەوڵی بۆ بەیت. بە مەرجێک لێ ببڕێت، بە مەرجێک نەوەستی لەسەری. کە تۆ بڕیار نابێ و ڕۆژانە بێتەوە بۆ خوێندن و بگەرێتەوە بڵێ بۆ کۆڵی خۆم یەکەمە جاریا بەخوا بە ماڵەوە بە زۆرم نێرنەوە لەبەر هاوڕێکانمە ڕۆمەوە نابێ لەبەر هەموو ئەمانە بێت ئەبێ بڵێ لە پێناو خۆمە ئەڕۆمەوە کە من ببم بە کەسێتیەک ببم بە شخصیەتێک بتوانم لە ئایندە گۆڕانکاری دروست کەم لەو بوارەی کە خۆم حەزم لێیەتی. تۆ بڕیار بە و ئەگەر بڕیارت دا و ئیلتیزامت هەبوو بەوە ئەوا تۆ هەنگاوی لەسەر هەڵگرە و بڕۆ پێشەوە دڵنیا بیت لەسەر ئەوە کەوا سەرکەوتوو ئەبیت. دووهەم، کە بڕیاری سەرکەوتنتان دا متمانەتان بە خۆتان هەبێ. زۆر گرنگە ئینسان متمانە بۆ خۆی دروست کا. ئەزانن دیراسەیەک هەیە ئەڵێ ئەگەر هەموو چرکەیەک تۆ دە زانیاری بخەیتە ناو زاکیرەتەوە، هەموو چرکەیەک دە زانیاری، بۆ ماوەی 60 ساڵ بە شەو و بە ڕۆژ یەشتر زاکیرە و نیوە نابێ؟ باشە ئێمە چەندێکی تێکەین وەڵا بەخوا پڕ بوو مامۆستا مێشم پڕ بیچکە ناگرێ چی تێکردووە ئەڵێ پڕ بوو ئێ نابێ بزانین چی تێکردووە ئەو پێ دراسە ئەڵێ هەموو چرکەیەک هەموو سانەیەک چەند دە چالاکی ماوەی 60 ساڵ بە شەو و بە ڕۆژ ئەمجا ئەڵێ چی ئەڵێ کەمتر ئەڵێ هاوتای کەمتر لە نیوەی پانتایی شوێنی خەزنکردنە کەواتە مێشمان پڕەوێ بۆ ئاسایە هیلاک ئەبی ماندوو ئەبی باشە بەڵام قەت باسی پڕبوون مەکەن بڵێ وەڵا بەخوا مێشم پڕ بوو لەشت ئەکرێ دوسێ ئازی هەڵی بیتێ لە پاڵ خوێندنەکە تا خیاڵە بۆ شوێنێکە بڕوا لە پاڵ خوێندنەکە تا مۆبایلەکە دانابی چاوەڕێ کە کۆمێنتێک بنووسێ جوابی بیتەوە لە پاڵ مۆبایلەکە تەلەڤزیۆنەکە دانابێ سجار سەری کە متابعەی بکەیت لە دوای خوێندنەکە بڕیار بدەیت لە دوای ئەڵقەکە و بڕیار بەی خوێندن بکەیت ئەمانە عادەتی نەرێنین خراپن تۆ ئەمانەی پێ ئەدەی مەشغوڵێکەی بەڵام پڕبوون نیە ئەگەر تەنێ مەشغوڵ بوونی هەیە ئەتوانی ڤایرۆسی تێکەی ئەتوانی مەشغوڵی کەی ئەتوانی ئەنواع شتی بێتێ بەس مەسەلەی پڕبوونەکەی ذاکرەکەی زۆر فراوانە هەوڵ بدەن ئەها بە ڕێگاکە ئەڕۆی زیخێکی بچووک کاریگەر بەسەر پێتە دروستکە نایکا زیخێک لەناو پێڵاوەکانتا بێ کاریگەری بەسەر دروستەکە نایکە لە ڕێگایە بڕواتان هەبێ یەک پێنج دەقە مۆبایلەکە لە پاڵ خۆ دانا و شتێ بنووسە چاوەڕێ بێ comment ێک بۆ بێت دوو سەعات سەعی بکە لەو زیخە خراپترە چۆن ناپێتە ئیزعاج تەکا ئەوە لەو خراپترە بۆ حاڵی دەروونی تێکا بەسەرێکە ئەم هۆکارانەی کە باسمان لێکرد بە زیخی تێبگەن بە زیخی بنی پێڵاکانی ئەبێت لای بیت بۆ ئەوی بتوانێت ڕێگەیەکی تەبعی بکەیت ئەبێت لای بێت بۆ ئەوی بتوانێت ڕەوتێکی تەبعی بڕۆیت ئەگەر لات نەبێت بەخوا ئیزعاج دەکات لا ئیرادی شتێک لەسەر دروست دەکات مێشولە ئیزعاج ناکا ئینسان جیزە جیزەکەی بێ بەلاتە چی لێکا خۆ ڕاستە بچووکە بەس شوێنەوارەکەی گەورەیە بەڕێزان گوێ لە من بگرن ئەمە تۆڕی کۆمەڵایەتی و میدیا و social media و ئەو گرفتانەی کە باسمان لێوە کردن ئەمانە وەک مێشولەیەک وان ئێمە خۆمان لەبەر دوورمان نەخستۆتەوە بە هەمیشەی ئیزعاجمانەکە نییەن و ئەڕۆن نییەن و ئەڕۆن هەر شتێکی مەشغوڵی کردیت تۆ ناتوانی وەک خۆی شتەکان وەرگری بۆیە بیرتان نەچێت زاکیرەی ئێمە توانای وەرگرتنی شتی زۆری هەیە. لە شوێنێکا ئەو مەقولە جوانم کەوتە پێشچاو زۆر بەلامەوە گرنگ بوو ئەڵێ چی؟ ئەڵێ شتێک نییە پێی بڵێی زاکیرەی لاواز و زاکیرەی بەهێز. ئەڵێ یادگە نییە شتێک نییە بڵێ وەڵام یادگەی ئەم کەسە بەهێزە و یەکێ لاوازە. ئەی چییە؟ ئەتوانێ بڵێی زاکیرەی ڕاهێنراو و زاکیرەی ڕانەهێنراومان هەیە. من خۆم ڕاهێناوە لەسەر فڵان شت تۆ خۆ ڕانەهێناوە تۆ خۆ ڕاهێناوە من خۆم ڕانەهێناوە. هیچ شتێک هەیە لەم دنیا پێی بوترێ مستحیلات؟ بەس تەنها مستحیل مستحیلە. ڤیدیۆیەکم لایە گەر دوای مەجال بتان لێ بم لە یابانە کابرا سەگێکی ناوە لەگەر ڕێزما جانتای کردوە شانی پێڵاوی لە پێ کردووە و جلی مەکتەبی لەبەرە و بەو جادەیە ڕەت و مل بەرزەکە بەم ڤیدیۆ سەی خەڵکیشەکە سەگیشە فێر کراوە لەبەر شتێک نییە ناوی مستحیل هەبێ بەڕێزان مەسەلەی فێربوون هەموو کەس پێ فێر ئەتوانێ فێر بێ بەس ئێمە کێشەمان لە بڕیارەکایە لە متمانەکایە ئێمە بڕیاری تەواومان نەیاوە کە سەرکەوین، متمانەی تەواومان بۆ خۆمان دروست نەکردووە، بۆیە پێویستمان بەوە هەیە کەوا زاکیرەی خۆمان بگەڕێنەوە عادی کەینەوە وەک خۆی شتەکان وەرگرین. ئەڵێ چیرۆکێکە حەقیقیە، ڕووداوێکی واقعیە، مامۆستایەکی بیرکاری لە قوتابخانەکەی خۆیانا دەرزی شەرح کرد. تەلەبەیەک لە دواوە خەوی لێکەوتبوو. تەلەبەیەک لە دواوە خەوی لێ کەوتبوو. ئاگای لە چی نییە؟ ئاگای لەوە نییە کە مامۆستا چی ئەڵێ. کاتێ خەبەری بوویە سەرێ کات زەنگی جەرەس لێ یاوە و تەلەبەکان ئەچنە دەرەوە. لەو کاتە کە تەلەبەکان چوونە دەرەوە زەنگی لێ دا، هۆشی کردە سەرێ کات لەسەر سەبوورەکە چی نووسراوە؟ دوو پرسیار نووسراوە، دوو مەسئەلە نووسراوە بۆ حەل کردن. نەنووسراوە بۆ حەل، دوو مەسەلە نووسراوە. ئەم قوتابییە یەکسەر کە خەبەری بوویەوە هات دوو مەسەلەکەی لای خۆی نووسییەوە، بە پەلە نووسییەوە بۆ ئەوەی وەک هاوڕێکانی بتوانێت چی بکا؟ بتوانێ لە دەرسی ئایندەیا جوابی هەبێت. ئەم خوێندکارە دوای گەڕانەوەی بۆ ماڵ دانیشت بۆ حەلکردنی دوو مەسئەلەکە، وەڵامدانەوەی دوو پرسیارەکە. هەوڵی زۆری یا نەتیجەی نەبوو. هەوڵی زۆر نەتیجەی نەبوو. دوای ڕۆژ بۆ کتێبخانە کتێبی ئیستیعارە کرد. چوار ڕۆژ بە بەردەوامی، چوار ڕۆژ بە بەردەوامی کتێبی هێنا و کتێبی برد تا توانی یەکێکیان حەل کا. یەکێکیان حەل کا. کە ڕۆشتە بۆ قوتابخانە بۆ لای مامۆستا سەیرێکا، دوای چوار ڕۆژەکە دەستی بیرکاریان هەبوو، چاوەڕێی کرد مامۆستا وەکو جاران پرسیاریان لێ بکات دەربارەی ئەو بابەتەی کە دادی بەسەریانە. هیچ مامۆستا قسەی نەکرد. ئەمیش وتی بە مامۆستا وتی مامۆستا تۆ ئەرکێکت نایە بەسەرمان. وتی ئەرکی چی؟ وتی دوو نمونەم نووسیبوو لەسەر کە بۆ حەلکردن بێ. وتی ئەو دوو نمونەیە نووسیبووم، ئەم دوو نمونە زاناکان دەسەوسان بوون لەسەری نەیانتوانی تەواوی حەلی کەن. وتی وەڵا مامۆستا من جواب ماوەتە یەکیان حەل کردووە بەس چوار پێنج لاپەڕەی پێ چوار ڕۆژە خەریکیم. بۆچی ئەم قوتابیە جوابی یایەوە؟ بۆچی توانی حەلی کات؟ پرسیارەکە لە ئێوە کەم. بۆچی ئەم تر بە؟ هەوڵی دا. بڕوای بە خۆی هەبوو. لە زاکیرەی خۆیان داینەنابوو کە حەل نابێ. تێگەن لەوە؟ لە زاکیرەی ئەم تەلەبەیان نییە کە ئەم پرسیارە حەل نابێ، نەیزانی. دوای نەتیجەی هەبوو. ئەڵێ مسابەقەیەک کرا لە بەینی کۆمەڵێک چیرۆکێک کە کۆمەڵێک بۆق کە بەیەکەوە بچنە سەر چی؟ بچنە سەر بورجێک. هەموویان ڕۆشتن. ئەوانە بۆقانی تریشی چەپڵەیان بۆ لێدان. دواتر کە زانیان ماندوو بوون و برجەکەش بەرز بوو، هەمووی هاواریان کرد، مەڕۆن، سەرناکەون، ئەکەونە خوارەوە، تێ ئەچن، هەموویان کرد. یەکە بە یەکە کەوتنە خوارەوە، یەک دانەیان سەرکەوت، چووە سەر برجەکە. بۆچی سەرکەوت؟ لەبەرئەوەی گوێی بە قسەکان نەبوو. واتە قسەی نەرێنی ئێمە ئەڕوخێنێ یا نامان ڕوخێنێ؟ ئەمان ڕوخێنێ. قسە ساردەکان چیمان لێکەنەوە؟ ساردمان ئەکەنەوە. ئەو قسانەی کەوا جێگا ناگرت ئەمان ڕوخێن. بەڕێزان ئێمە لەبەردەم ئەو مشیلە گەورەیە ئێستا. ئێمە متمانەمان بە خۆمان تا ئەندازەیەک هەیە بەس دێن بەخوا بۆ خوێنیت. فڵان کەس ئەوە زانکۆیشی تەواو کرد لەکوێ وەرناگیرێ وایە فڵان کەسی تریش تخوا ئێستا مارکێتەکان شەهادە نەبێ وەردەگرن هەر مارکێتەکان ئێستا کەواتە بەڕێزان وردە وردە دنیا بەرەو کوێوە ئەڕوا بەرەو ئەڕوا ئەگەر مەعریفەیەک نەبێت چێ نەبێتەوە لەم ژیانەیە ئەها کەسێک کە زانستخواز بێ و کەسێک کە زانستخواز نەبێ لای خوای گەورە چەند فەرقی هەیە قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون بەڕێزان ئەبێ تۆ سارد نەبیتەوە متمانەت بە خۆت هەبێ بەڵێ من ئەتوانم فێر بم ئەتوانم سەرکەوم توانای گۆڕین و گۆڕانکاریم هەیە ئەبێ ئەو بڕیارە تۆ خۆت بیدەی لە ناخی خۆتا بیەی قەناعەتت پێ هەبێ ئیشی لەسەر بکەی هەنگاوی لەسەر هەڵگری ئەگینا سەرکەوتوو نابی بۆیە ئەڵێن چی ئەڵێن بۆ ئەوەی سەرکەوتوو بین ئەبێ یەکەم وەکو وتمان بڕیار بدەیت، دووهەم متمانەت بە خۆت هەبێ، سێهەم تێبکۆشیت، هەوڵ بدەیت، بە تێکۆشان و هەوڵدان ئێمە ئەتوانین نەتیجەیەک وەرگرین. باشە پرسیار لێ ئێوە کەم، ئەدیسۆن بە چەنەم محاوەلە کارەبای دۆزیەوە؟ بە یەکەم محاوەلە دۆزیەوە؟ بە دووهەم دۆزیەوە؟ بە سێهەم و چوارەم و هەتا هەزار بژمە بڕۆ بە دوا دۆزیەوە؟ ئەی چۆن دوایین دۆزیەوە؟ بەس بە تێکۆشان، بە هەوڵدان، بە نەوەستان، بە نەسرەوتن. یەکەم بڕیار یابوو کە بیدۆزێتەوە، دووهەم متمانەی بە خۆی هەبوو، سێهەم تێکۆشا، هەوڵی دا، نەوەستا، نەسرەوت. بۆیە توانی ئەو دنیا ڕۆناکەی کە ئێستا لە بەردەستی ئێمە هەیە هەمووی بدۆزێتەوە. بۆیە ئەڵێ چی؟ ئەڵێ 1800 جار محاولەی کرد و فەشەلی هێنا، هەندێ ڕێی ئەڵێن زیاتریش. باشە 1098 داهێنانی کردووە، یەکێکیان کارەبا بووە. پرسیاریان لێ بکەن وتیان بەڕاستی تۆ زۆر عەبقەریت ئەوە نەیخوێندەوە تۆ زۆر عەبقەریت زۆر بەتوانایت وتی نەخێر لە عەبقەریت لە ئینسان 10% خەیاڵە 10% خەیاڵ و خولیایە کە لە کەسێکا دروست دەبێت 90% تێکۆشانەکەیە یعنی عەبقەری چییە؟ ئەوەیە کە تۆ 90% جوهد بکەیت تێبکۆشی نەوەستی نەسرەوی هەر لە ئێستاوێ بڕیاری خۆتان بن یەکەم بڕیار بن کە سەرکەوتوو ئەبن، دووهەم متمانەتان بە خۆتان هەبێت، سێهەم هەوڵ بدەن مەوەستن، دڵنیا بن لەسەر ئەوە، ئەم قسە لە من وەرگرن، دڵنیا بن هەتا هەوڵی زیاتر بەی باشتر فێر ئەبیت و سەرکەوتووش ئەبیت و خۆشبەختی و بەختەوەریش لە چیایە؟ لەوەیە کە ئینسان شت بزانێت. حەتتا سەیری کەن خوای گەورە لە قورئانا سەگێک ئەگەر فێر کرابێ لەگەڵ فێر نەکرابێ جیای کردۆتەوە. خوای گەورە لە قورئانا جیای تەسنیفی کردووە. ئێ باشە ئەمە بۆ حەیوانات ئەگەر عیلمی پێ بێ یان فێر کرابێ لەگەڵ فێرنەکرا فەرقی هەیە ئەی بۆ مرۆڤێک ئەی ئێمە معقولە لەم دنیای تەکنەلۆژیا و حەزاری ئێستا بڵێ بەخوا من تاقەتی خوێندنم نییە بەخوا ماسە ساردوومەتەوە بەخوا پشتم وای لێ هاتووە و نازم تا فڵان کەس وای لێ هات باشە زروف بەم قۆناغی ئێستایە کە تیاین هەر وا بێ هەر بەو شێوازە ئەمێنێتەوە؟ نەخێر ژیان بەوە نامێنێتەوە. ئەها ماوەی لەمەوبەر گەر لە خەیاڵتان بێ هەرچی بە تەمەن بوو ئەها لە قوتابخانەکە دانیشت بۆی شادەیەک بەدەست بێنێ. چونکە زانی ئەگەر شادەکە هەبێ فەرقی لەگەڵ کە شادەی نەبێ. با دوای ئێوەش واتان لێ نەیەت. هەر لە ئێستاوە بڕیاری خۆتان بەن، تێبکۆشن، هەوڵ بدەن، نەوەستن، مەسرەون. بە دڵنیاییەوە لەمانەوە ئێوە سەرکەوتوو ئەبن. ئەگەر ئەمانەتان بەکار هێنا ئێوە ئەتوان بگەنە ئایندەیەکی باش. خاڵی چوارەم ئەبێ چی بکەین؟ تێبکۆشین، ڕێگاکانی سەرکەوتن بگرینە بەر. دوای تێکۆشان کە تۆ تێکۆشای ڕێگاکانی سەرکەوتن ئەگریتە بەر. من لێرەیە تەرکیزەکەمە سەر خوێندنی ئێوە. یەکەم خاڵ کە زۆر گرنگە بەلامەوە فێربە چۆن فێرەبیت. فێربە چۆن فێرەبیت. ئێمە گرفتمان لەوە نازانین چۆن سەعی بکەین. وایە؟ نازانین کەی سەعی بکەین. ئەسڵەن نازانین چۆن دەستکەین بە تاقیکردنەوە. کە پرسیار هاتە بەردەستمان لە باتی ئەوەی کە ینی خۆمان ئاسایی کەین و ئەشڵەژێن پێی. پێی تێکەچین. یەکەم جار بڕیاری ئەوە بە. فێربە بزان چۆن سەعی بکەیت. چۆن شت وەرگریت. ئەویش بە گرتنەبەری چەند ڕێگایەک. یەکەم، تەبعەن مەجموعەی وێستگەمان هەیە بۆ فێربوون، مەجموعەی وێستگەمان هەیە، محەتەمان هەیە. ئێ تۆ ئەم چوار وێستگەیە بگرە خۆت. یەکەم، پێش وانەکان. ناکرێت تۆ بڵێ وەڵا من ئەمڕۆ دێمە بۆ دەوام حیچم ئامادە نییە لەو دەقەی کە پێنج دەقەی 10 دەقەیە نیو سەعاتێکی مێنێ بۆ خۆگۆڕین بە پەلەپەل جەدۆلەکە جیاکەی تۆ ی بۆم. ئەمە خۆ ئامادەکردنی پێشوەخت نییە. ئەمە وێستگەی یەکەمە. ئەگەر لە وێستگەی یەکەما سەرکەویت ئەبێ بچیتە وێستگەی دووهەم. ئەو قادرمانە بە چەند پلە یەتە سەرەوە؟ ئەبێ پلەی یەکەم سەرکەی ئەمجا دوای پلەی دووەمەوە. جارێ وێستگەی یەکەمان زۆرێک لە خوێندکاری ئێمە لە قوتابی ئێمە خۆی ماندوو ناکە لە ماڵەوە پێشتر نایخوێنێتەوە نازانێت هەوڵ نادە بزانێت ئەمڕۆ چی هەیە بۆیە وێستگەی یەکەم بەکار بێنن لە وێستگەی یەکەما بێ سەرکەوتوو بن ئەمڕۆ یەیتەوە بۆ قوتابخانە پێش ئەوەی لە ماڵەوە کاتی دامت بێ جدۆلەکە جیاکەرەوە شەو باشە بزانە چیت هەیە کە خوێندووتە و لێپرسینەوە لەسەری هەیە ئەمە تۆ وەڵام ئەدەیتەوە دواتر بزان چی ئەمڕۆ ئەیخوێنیت ئەمڕۆ چی ئەخوێنیت خۆت لە ماڵە بیخوێنەرەوە لێی تێبگە هەوڵ بدە بزانی باس لە چی ئەکرێت ئەمە وێستگەی یەکەمە ئەم وێستگەی یەکەم ئەبێ بەکاری بێنی ئاگات لێ بێت وێستگەی دووهەم لە کاتی وانەکانە هەوڵ بدە قەت دوا نەکەویت بە هەمیشەی ئەو تەلەبانەی کە دوو دەقە سێ دەقە دایم دوا ئەکەون یەنە ژوورەوە سەرەتای دەرسەکە نازانن چییە بە حاڵتێکی نائاسایی یەنە ژوورەوە پەلە پەلێکیان پێوە دیارە شڵەژانی پێوە دیارە ترسێکی پێوە دیارە مامۆستا بیکاتە ژوور نەیکاتە ژوور واتە بارێکی دەروونی ناجێگیری بۆ دروست ئەبێت ئەمە خاڵێ خاڵێکی تر ئەم مامۆستایانە بەڕێزان لێ دانیشتوون هەرچی مامۆستا هەیە ئەوەی کە ڕۆژانە شەرحێکە ئەوەی کە گرنگ بێ بەلایەوە دووبارەیە کاتەوە هەندێ جار لەسەر سەبورەکە ئینوسێ ئەم خاڵەکەتان لێ بێ هەندێ جار ڵێ ئاگاتان ئەلەم بێ ئەمە گرنگە ئەمانە زۆر یانی مامۆستا لە ڕۆژانەی خۆیا لە ڕۆژانەی خۆیا ئەمە مامۆستای قەنە گیانێ بۆ ئێوە ئەڵێم لە ڕۆژانە مامۆستا چی بە گرنگ زانی تۆ لای خۆت ئیشارەتێکی دابنێ چی شتێکی دووبارە و سێبارە کردو تۆ لای خۆت عەلامەتێکی بۆ دابنێ واتە با حزوری تەواوت هەبێ لە دەرسەکەیا وەک میوان لە دەرسا دامەنیشن مامۆستا زۆر جار وایە مامۆستایان وا ناکەین هەموو جارێ ئەوەی کە گرنگ بێ دووبارە یەکەینەوە هەندێک جار لەسەر ڕووسەقلام لەسەر سەبرەکەیان نووسین ئەڵێن ئەمانە گرنگە دوای لە امتحانە چێنتەوە بە دوای گرنگکە نایەتەوە واتە ئەبێ ئەگەر حزوری ڕۆژانەت هەبوو ئەو کاتە ئەزانی مامۆستا پرسیاری چۆن هێنتەوە ها ئەڵێم وتمان چی فێر بە چۆن فێرە بیت فێر بە بزانە مامۆستا چیت پێ ئەڵێ ڕۆژانە گەر لێ بێ لای خۆت تۆماری کە یاداشتی کە ملاحەزە پرسیار دروست کە هەر گەر جار پێویست بەوە کات کە تۆ پرسیار دروست کە بەشداری گفتوگۆ بکە لەگەڵ مامۆستایە ئەم وێستگەی دووهەمە زۆر مهمە بەڕێزان لە پۆلە لە ناو قوتابخانەیە لە گەڵ هاوپۆلەکانتا لە کاتی وانەی مامۆستایە خۆت مەشغوڵ مەکە. زانست لە دەمی کەسەکانەوە وەرگیرێن. ها ئیمامی شافعی فەرموێ، تؤخذ العلم من افواه الرجال، ئەڵێ لە دەمی ڕاستەوخۆ ئەو کەسەی کە تۆ لەگەڵ ڕاستەوخۆ لێی وەرگریت زۆر جیاوازترە لەوەی کەوا تۆ کتێبێ ئەخوێنیتەوە تۆ لە کتێبەکەوە فێر بیت. ئەگەر ڕۆژانە بە وردی گوێ لە مامۆستا بگریت لە دەرسەکەتا چەند هێندەی ئەوەیە کە لە ماڵەوە خۆت بیخوێنیتەوە بتەوێت لێی تێبگەیت. بۆیە خۆتان مەشغوڵ مەکەن لە پۆلا دوا مەکەون حزورتان هەبێ دەفتەری ملاحەزە تێمیتان لابێ شت بنووسن سەرنجتان هەبێ پرسیار بکەن مشارەکە بکەن گفتوگۆ لەگەڵ مامۆستا بکەن ئەمانە هەموویان بەکاربێنن لە ڕۆژانی خۆتانە بۆ ئەوەی بتوانێ حزوری تەواو تێ ئەمە وێستگەی دووهەمە وێستگەی یەکەمت بەکارهێنا نابێ وێستگەی دووەم بەکاربێنی بۆ ئەوەی سەرکەوتوو بیت دێنە سەر وێستگەی سێیەم دوای وانەکە ئەمڕۆ هاتوویتەوە بۆ ماڵەوە چاو بخشێنە بۆی کە خوێندووتە. ئیهمالی مەکە تا ڕۆژی بزان کێ ئەو بابەتەت هەیە نا هەر گەڕایتەوە بۆ ماڵەوە ئەو کتێبانە کە پێتە جیای مەکەرەوە لای خۆت داینێ بزانە چیت خوێندووە یەکە بێکە دراساکە چای پیا بخێنەوە بزانە چ یاسایەکی تایە بیرکاریە هەر بابەتێکی کە یاسا شتی تایە حەلیکە چ بابەتێکە بەردەست پێویستی بە قسەکردن لەسەر هەیە دانیشە بە دیاریەوە و پاشانیش هەوڵ بدە تێبگە لەوەی کەوا خوێندوتە. زاناکان ئەڵێن یان قسەیەکی مەنتقی جوانە ئەڵێ. لە نێوان مرۆڤ و سەرکەوتنا پردێک هەیە، پردێک لە نێوان کەسێکە لەگەڵ سەرکەوتنا پێی ئەوترێت تێگەیشتن. واتە لە نێوان تۆ و سەرکەوتنا پردێک هەیە، ئەگەر تێبگەیت ئەوا ئەگەیتە سەرکەوتنەکە، ئەگەر تێنەگەی پێ ناگەیت. بۆیە هەوڵبدەن ڕۆژانە تێبگەن لەوە. ئەوەی کە لە پۆلا خوێندووتە، لە ماڵەوە دووبارەی کەوە ڕاستەخۆ. ئەگەر دووبارە نەکردەوە ڕاستەخۆ، سەعی تیا نەکرد، دوو ڕۆژی دووهەم و سێهەم زۆربەی لەبیر دەچێتەوە، کەمتری لە یاد دەمێنێتەوە. بۆیە هەوڵبدە تێبگە لەوە، ئەوانەش کەوا لێی نازانی پرسیاریان لەسەر دروست کە، هەوڵبدە کەوا بزانی چی پێویست بە پرسیار ئەکات. پرسیار لە باوک، دایک، مامۆستا، هاوڕێ ئەوانە بکە کاتێک کە شتێک نازانی ئاساییە. پرسیارکردنتان پێ عەیب نەبێ. پرسیارکردنتان پێ عەیب نەبێ. شەرمکردن لەوەی کەوا بەخوا نایزانم و عەیبە تەلەبەکە بزانێ هاوڕێکەم بزانێ نایزانم بۆ عەیبە؟ ئیمامی شافعی فەرموێ دوو کەس فێری شت نابن. یەکەم المستحی دووەم المتکبر. کەسێک کە شەرم بکا لەوەی کە پرسیار بکا لە هاوڕێکەی لە مامۆستاکەی لە دایکی لە باوکی لەم شتانە پرسیار بکا بڵێ بەخوا تازە با نەیکەم ها بڕوات. دوو کەسی متکبر خۆ بە گەورە زان عەیب و ساون لەو هاوڕێم بکەم نا بۆ نە خۆ بە گەورە بزانە نە شەرمیش بکە پرسیاریش بکە. با تێبگەی با پێ بگەی با حاڵی بی. ئەم وێستگەیەش زۆر زۆر گرنگە ئاگاتان لێ بێ. وێستگەی چوارەم دوای ماوەیەک لە تێپەڕینی ئەو وانە کە خوێندووتە ئا دوو هەفتە جارێک 10 ڕۆژ جارێک پێویست بە چی هەیە؟ پێویست بە research ێک هەیە بۆ ئەو بابەتانەی کەوا خوێندووتە هەوڵ بدە ئەوانەی کە تێگەیشتوویت دووبارەیەکیان کەرەوە. بەڕێزان کاتێک کە سەعیەکەیت کە دائەنیشیت بزانە چیت خوێندووە. دراسی بکە لێبکۆڵەرەوە. کەشێک بۆ خۆت دروست کە، کەشێکی ئاسایی بە خۆت دروست کە بۆ ئەوەی بتوانیت متابعەیەکیان بکەیتەوە. ئەوەی کە لێ تێگەیشتوویت چەند بارەی کەرە، ئەوەی کە تێنەگەیشتووت دیسانەوە هەوڵی لەگەڵا بەرەوە. ها وتمان مامۆستای خوێندکارەکە پرسیارەکە نووسرابوو حەلی نییە. باشە بەس ئەم نەیزانیبوو هەوڵی بۆ دا. تۆ ئەشزانی حەلی هەیە خۆت هەوڵ بدە، پێش پرسیارکردنەکە خۆت هەوڵ بدە. شێوازی سەعیکردن بەکاربێنن. زۆرێ لە ئێوە ئیستا ڕەنگە بڵێ مامۆستا بۆ خوا من شتم لەبیر دەچێتەوە وایە؟ کەس شتی لەبیر دەچێتەوە؟ ئەزان هەموو کەس شتی لەبیر دەچێتەوە؟ یەک کەسم پێ بڵێم بڵێ شتی لەبیر ناچێتەوە. ئەگەر ئەگەر خوای گەورە باسی مرۆڤەکان ئەکەم تاوان ئەگەر خوای گەورە ئەوەی نەداوێ بە ئینسان شتی لەبیر بچێتەوە ئەو هەموو مصیبەت و ناڕەحەتی و دەردیسەریە بەسەرمانە خۆ هەموومان تیا ئەچین لە بەردەمیا. ئا کەسێک پرسێکی بێ دوای دوو ڕۆژ لەبیر دەچێتەوە ئەگەر خۆ لەبیری نەچێتەوە ژیانمان لێ تاڵ ئەبێ. بۆیە لەبیرچنەوە بە شتێکی ئاسایی وەرگرن باشە بە شتێکی ئاسایی وەرگرن بەڵام لە بواری عیلما نا. لە بواری زانست وەرگرتنا نا. ئەبێ چی بکەی؟ ئەبێ هەوڵ بدەی لەبیر نەچێت. چی بکەین بۆی لەبیرمان نەچێتەوە؟ ڕۆژانە ئەوەی کە خوێندووتە خۆت لە ماڵەوە سەعی تیا بکە. بۆ ئەوەی لەبیر نەچێتەوە بینووسەرەوە. دوو جار بینووسەرەوە، سێ جار بینووسەرەوە، لەبەرت کردووە بینووسەرەوە، بینووسەرەوە، بینووسەرەوە. وەرەقەی بێن لەم سەر بۆ سەر بە ئاوازی خۆت بنووسەرەوە. دوای ئەوە هەوڵ بدەن بۆ یەکتری شەڕ کەن. یەکی لە خاڵەکان نووسیومە گروپێک کە لە شەش کەس تێنەپەڕێ. هەوڵ بدە ئاو دوو کەس، سێ کەس، چوار کەس، پێنج کەس بەیەکەوە 10 ڕۆژ جارێ دانیشن بزانن چیتان خوێندووە لە ماوەی ئەو 10 ڕۆژە. گروپێ دروست کەن بەیەکەوە. ئەها لە فرسەکانە لە باتی ئەوەی کە گەڕێی باسی فلیمەکە بۆ ئەکا، ئەو باسی ئەڵقە بۆ تۆ ئەکا، ئەو باسی ئەو ئەم شتەکەی ئەمشەو نەبینی چی لێ هات، ئەو نەبینی. ئەوانە واز لێ بێن. بڵێ ئەم هەفتە چیمان خوێند، چی بەلاتەوە گرنگ بوو، من چی بەڕێزان ئەگەر بتانەوێ سەرکەوتوون ئەبێ ئەم ڕێگانە بگرنە بەر. باسی ئەڵقە هەر کەس باسی ئەڵقەی بۆ کردی بڵێ بەخوا من سەعی ئەکەم باشە هەر کەس باسی میدیای social media ی بۆ کردی ئەوە ئەمشەو بینی لە فڵان شتە بڵاو بووەوە بڵێ بەخوا من سەعی ناکەم جا لەگەڵ ڕێزمان لە وڵاتی ئێمەشا هەندێک ڤیدیۆ هەندێک شتی ئەمەنە زۆر بڵاوێت لەبەر سوودی نییە هەموو ئەو شتانێک کە زۆرترین خەڵک بڵاویان ئەکات و سوودیان نییە بۆ لەبەر زۆرینە بە دوای شتی بێسوود ئاگەڕێن بۆیە تۆ بڕیاری ئەوە بە بە دوای شتی باش ئاگەڕێ. بەڕێزان ئەوەی کە ئەتەوێ لە بیرت نەچێتەوە بیخوێنە، بیخوێنەرەوە، لێی تێبگە، دووبارەی کەرەوە، بیشی نووسەرەوە. باشە؟ کە نووسیتەوە هەوڵ بدە دائیم، تەلەبەی زیرەک کام تەلەبەیە؟ ئەو تەلەبەیە کە دائیم چی ئەکا؟ هەوڵەدا ببێتە مامۆستای کەسێکی تر. ڕۆژانە سەعی نەکردووە ئەمڕۆی بۆ دەوام لەگەڵ ڕەفیقەتا بڵێ زانی ئەمڕۆ باسی ئەوە کەین مامۆستا ئەوی باس کردین ئەزانی ئەم پرسیارەمان لێ ئەکرێ ها بۆی باس کە ئەگەر ئەویش فعلا زیرەک بێ ئەویش وەڵا ئەزا ئەم شتەش ئاگای لێ بوو ئەوش ئاگای لێ بوو بۆیە هەوڵ بدەن ڕۆژانە ئیعادەی بکەنەوە حەتا نمونەیەکمان هەیە لە زمانە زانایەکمان هەیە ناوی ئەخفەشە ئەخفەش ئەڵێن کەس عیلمی وەرگرتووە نەحوی وەرگرتووە ڕۆژانە هاتووە نەیزانێ بۆ کێ بڵێتەوە بۆ کێ باس کا کەسی دەست نەکردووە بزنێکی بۆ لە ماڵەوە هاتووە هەموو ڕۆژە بۆی شەرح کردووە جا ئەڵێن هەموو نەحو و قەواعیدی عەرەبی بۆ بزنەکەی شەرح کردووە هەموو قەواعیدی عەرەبی بۆ بزنەکەی شەرح کردووە بۆیە ئەگەر کەسێ زۆر قسە بۆ یەکێ بکا ئەڵێ کردی بە بزنەکەی ئەخفەش ئەوەی قسەی بۆ کرد جا ئێوەش ناڵێم بەو شێوازە بەس ئەڵێم ئەگەر لە هاوڕێکەت ڕۆژانە شتی بۆ باس کە لە ماڵەوەی کەسی دەست ناکەوێ ئاوێنەیەک دابنێ. ئەوێنەیەک دابنێ بۆ خۆت بۆی ئەوانەکەی شەڕ کە شتێک دانێ بۆی شەڕ کە بەڕێزان هەتا هەتا زۆرترینی هەستەوەر. هەتا زۆرترینی هەستەوەر بوونیان هەبێ باشتر تێئەگەیت. ئایا ئێوە هەتا تەلەفزیۆن وەستاوێ سێ گوێ لە ڕادیۆ ئەگرن بۆ هەواڵ؟ نا بۆ؟ لەبەرەی هەستەوەری زیاتر بەشدارە تیایە. ڕۆسۆ ئەڵێ ئەڵێ تەعلیمی تازە ئەبێ چی بێ؟ ئەبێ تەعلیم لەسەر چی بێ؟ لەسەر ئەو ئەساسە بێ کە زۆرترینی هەستەوەرەکان وجودیان هەبێ. باش تۆ گوێ لە مامۆستا گرتووە باشە ڕۆژنامەی باس کردی گوێ لێ بووە مشارەکەت کردووە دێیتەوە ئەینوسیتەوە سەیر کتێبەکەی ئەکەیت بۆ یەکێکی باس ئەکەیت ئەمە زیاتر لە هەستەوەرێک بەشدار نابێت تیایا هەتا هەستەوەرەکان زیاتر بن مانەوەی ئەو شتە لە زاکیرەی تۆیا چییە زیاتر ئەبێت بۆیە هەوڵبدەن هەستەوەرەکانتان زیاتر با بوونی هەبێ با بەشدار بێت تەبیعیە بۆ هاوڕێکەت ئیشارەکە ئەگەر یەکێک هاوڕێیەکت بۆت باس کرد عیلمەکەت پێ وت زانیارەکەت پێ وت ڕۆژانە شتت پێ وت و تاقەتی گوێگرتنی نەبوو کەواتە دۆستی تۆ نییە ئەگەر یەک جار بێ قەینا بەس ئەگەر بە تەبیعەتی حاڵ حەزی کرد باسی ئەڵقەی بۆ بکەی بڵێ بۆ خوا من ئەڵقە نازانم زۆر حەز دەکەم خۆم ئەنی بە دوای خۆتا بگەرم بەڕێزان ئەم قۆناغەی تەمەنی ئێوە باشترین قۆناغە بۆ فێربوون کاتی زێڕینن چی ئەتوانێت یەک سانیە بۆ بگەڕێنێتەوە ئەزانی هەموو سەروەتی سەر ئەرز هەبێ یەکسانە بۆ ناگەرێتەوە ئەم کاتە زێڕینەی خۆت مەکە بە قوربانی شتی لاوەکی بیکە بە قوربانی شتێک کە بۆ خۆت بێت کە خۆتی لەسەر بینا بکەیت بۆی ئەڵێن چی ئەڵێن دوای ماوەیەکی دیاریکراو چی ئەکەیت ئەڵێن وێزگەی چوارەم ئەوەیە کە دوای ماوەیەکی دیاریکراو لە دوای 10 ڕۆژە هەفتەیەکە جارێکە مراجعە بکەرەوە خاڵی ئەخیر و کۆتایی لای من ئەڵبەتە مەسئلەی تاقیکردنەوەکان پێویستی بە دوو سەعات قسەکردن زیاتر هەیە چونکە بابەتی وردم هەیە لەسەر ئەوە پێش تاقیکردنەوەکان شەوی تاقیکردنەوەکان بەیانی تاقیکردنەوەکان چونە تاقیکردنەوە گەڕانەوە ئەوانە هەمووی هەریەک لەوانە یەک دنیا ڕێگای خۆی هەیە بەڵام بە خێرایی لەم چوار خاڵایە کە تاقیکردنەوەکان قسەکەم ئەگەر ئەم چوار وێستگەیت بە تەواوی تێپەڕاند تاقیکردنەوەکان سەرکەوتووە بیت. ئەگەر ئەم چوار وێستگەی تەواو نەبوو لە تاقیکردنەوەکان ئەڵێ چی؟ ئەڵێ مامۆستا بەو خوا لە بیرم ئەچێتەوە. شەوی ئیمتیحان ڕاست دەکەیت. هەر کەس لە ئێوە ئەڵێ مامۆستا بەخوا لە بیرم ئەچێت منیش ئەڵێم ڕاستەکەی تەئکید بی وایە لەگەڵتام. قەت درۆش ناکرێت. درۆ نەکرێت. بۆ؟ لەبەر لە وێستگەکانی ترا سەرکەوتوو نەبوویت. باشە وێستگانی تر تەواو بکە خۆی بەکار نێناوە. تۆ لە شەو ڕۆژی ئیمتیحانەکەیا زاڵی بەسەر هەموو بابەتەکانا زاڵ نابی بەسەریا. جگە لە هیلاک بوون. ئەسڵەن ئەگەر ئەو چوار وێستگەی وەکو خۆ بەکار هێنا شەوی ئیمتیحان پێویستی بە خۆماندووکردن نییە. پێویستت بە خەوە شەوی ئیمتیحان بە ئیسراحەت چونکە وتمان خەو باشترین خۆراکی سەر سفرەی ژیانە هەر کەسێک بە شەکەتیەوە بەیانی هەستا سەرکەوتوو نابێت با نمونەیەکتان پێ بڵێم هەندێک لە زانا بەریتانی بوون هاتن دوو گروپ خەڵکیان دیاری کرد گروپی A و گروپی B هەردووکیان زانیاریان پێدا لە ماوەی چارەکێ 20 دەقە یەکی مەجموعە زانیاریان پێدا دواتر بە گروپێکیان وتیان ئێوە بڕۆن بخەون ئیسراحەت بکەن خەوتن ئیسراحەتیان کرد گروپەکەی تر بەردەوام بوو هەر بەردەوام لە ئیشکردن لە هاتن لە ڕۆشتن لەو شتانەی کە لە پێویستیانە دواتر هاتن تاقیکردنەوەیان بۆ ئەنجامدان تاقیکردنەوەیان بۆ ئەنجامدان ئەزانن ئەوانەی کە خەوتن ڕێژەی وەرگرتنی زانیاری و تێگەیشتن و جوابدانەوەیان نزیکەی 80% بۆ ئەوانەی کە 20% بوو تقریبا بۆ تەقریبەکە چەند هێندەی ئەوانە بوون کەوا نەخەوتبوون بە شەکەتی. تۆش سەعیت نەکردووە چوار وێزەکەت بەکار نەهێناوە شەوی ئیمتیحان خۆت هیلاکەی تا سەعات یەک و دوو ناخەی بەخوا فریا ناکەوم توشی دڵەڕاوکێ ئەبیت توشی حاڵێکی دەرونی ئەبیت باشە بانی نازانی چی بکەی من لەگەڵتام شتر لەبیرەچێتەوە بەخوا نایزانی تێکەڵێکی بەسەر یەکا ئەمانە هەمووی بۆ دروستە بێ بەس تۆ بڕیاری پێشوەخت دابێت لەم چوار وێزگا سەرکەوتوو بی لەمەشیان دیسان سەرکەوتوو بی. لە کاتی تاقیکردنەوەکانا ئەمە بە خێرای پێتان ئەڵێم هەر چونکە کاتی تاقیکردنەوەکان نییە یەکەم هەر پرسیارێک تێنەگەی وەڵامی مەدەرەوە لە خۆتەوە هەوڵ بدەن لە پرسیارەکان تێبگەن لەبەرەوەی وتمان پردی نێوان تۆ و سەرکەوتن بریتیە لە تێگەیشتن دیراسەیەک ئەڵێ 20%ی کاتت دابنێ بۆ تێگەیشتن لە پرسیار 20%ی کاتەکە دابنێ بۆ تێگەیشتن لە پرسیارەکە 20%یشی لە کۆتای دابنێ بۆ مراجعە باشە 60%ی دابنێ بۆ وەڵامدانەوە ئەو کات تۆ سەرکەوتووە بیت. ئەگەر ئێمە ساعتێک کاتمان لەبەردەستایە بۆ نمونە 60 دقە کاتمان لەبەردەستایە پێنج دقە دابنێ بۆ تێگەیشتن لە بیدایەت یەکسەر وەرەقەت هەر بەدەست دەست مەکە بۆ وەڵامدانەوە. جارێ یەکەم جار پرسیارەکە بخوێنەرەوە باش لێ تێبگە ئێمە گرفتمان لەوەیە لە شت تێناگەین یەکسەر بڕیار دەرەکەین. با نمونە نوکتەیەکتان بگێڕمەوە لەسەرەوە. ئەڵێ پیاوێک پێی وابوو کە خێزانی نابیستێ. پێی وابوو کە خێزانی نابیستێ. ڕۆژ بۆ لای دکتۆرێک، دکتۆری تایبەتی خۆیان وتی خێزانم نابیستێ گوێی لە هیچ نابێ. وتی ڕادەی نەبیستنەکەی چەنێکە؟ وتی بۆ خوا نازانم. دە بڕۆ تاقی کەرەوە. وتی باش. کە گەڕایە بۆ ماڵەوە نزیکەی 40 هەنگاوێکی مابوو، وتی بە خێزانی وتی چیمان هەیە بۆ نیوەڕۆ؟ گوێی لە جواب نەبوو. دە هەنگاو هاتە پێشەوە، وتی چیمان هەیە بۆ نیوەڕۆ؟ گوێی لێ نەبوو. دە هەنگاوی کە هات. دە هەنگاوی کە هات هەتا نزیکی بوویەوە، وتی چیمان هەیە؟ وتی ئەوە پێنج جار جواب بەمەوە. پێنج جار جواب بووم. کێشەکە لە خۆیا بوو نەک لە بەرامبەرەکە. ئێمە گرفتمان لەوەیە تێناگەین لە شتەکە. حوکم دەرەکەین یەکسەر. هەتا تێنەگەی لە بابەتە یەکسەر جواب بیتەوە قورسە. هەوڵ بدەن بە هەمیشەی لە شت تێبگەن پێش بڕیاردان. تێگەیشتیت ئەو کاتە ئەزانیت چۆن وەڵام بیتەوە. بەڵام ئەگەر تێنەگەیشتی نازانیت چۆن وەڵام بیتەوە. خاڵێکی کە لە ئاسانەوە دەست پێ بکە بۆچی؟ بۆ قورسەکان. کام پرسیارە ئەزانی یەکسەر وەڵامی ئەوە بەرەوە. باشە دواتر بڕۆ بۆ کەمێ قورستر دواتر بڕۆ هەتا بۆ کۆتایی مراجعەی پرسیارەکان پرسیار لەسەر خۆ بە تێگەیشتنەوە بخوێنەرەوە بزان داواکاریەکان چین. پرسیارەکە وتمان یەکەم لێی تێبگە دووەم بزان داواکاریەکان چین دیاریان کە لای خۆت بزان کامە جواب کامە جواب چونکە تەرکی تیایە زۆر جار تر نازانم تەرک بەکاری بەکاری نایەنن تەرک هەندێک جار تیایەتی بزانە کامە تەرکیات ئەسڵەن ئەگەر کاتت بەدەستەوە نەبوو زانی کاتە خۆتێ کامە نمرەی زۆری لەسەرەوە باشتر ئیزانی ئەو وەڵام بەرەوە. موراجەعە کردنەوە بە خێرایی بیڵێم موراجەعە کردنەوە ئێمە وا ڕاهاتوین کە لێ بووینەوە پرسیارەکان هەڵەگێڕینە بۆ دوایان دوو لێکەنی خوێنی گیرفان یا دەخەین ناو محفەزەکە و وەرەقەی کە جوابمان ناوەتەوە سەیری ئەوە ئەکەین وایە ئەو مراجعە نییە مراجعەی ئەسڵ ئەوەیە کە تۆ دەفتەرەکە داخە با پرسیارەکان بەدەستەوە بێ پرسیاری یەکەم جواب بەرەوە لای خۆتە لە زاکەی خۆتە جواب بەرەوە بزان ئەم جوابە بەڵام ئیسراحەتێکی بۆ بکە یەک دوو دەقەیەک بۆستە هەندێک ئەذکار بخوێنە دەست بەرز کەوە بەلای خوای گەورە هەندێک نزا بکە بۆی خوای گەورە دڵت ساف کات چاو داخە بۆ ماوەی یەک دوو دەقەیەک دواتر وەرە بە تەبعی یەکە بە یەکە پرسیارەکان دەفتەرەکە داخستبێ وەڵام بەرەوە پرسیاری یەکەم وەڵام بەرەوە بە وردی دوای سێکە بزان ئەم وەڵامە و هەمان وەڵامە دوای پرسیاری دووهەم دوای پرسیاری ئا بەو شێوازە ئەم پێوەڵێن پێوترێ مەراجعێکی سەرکەوتوو. با ئەوەندە بەس بێت سوپاس بۆ گوێگرتنتان بەو هیوایەی توانیبێتمان لەم سەقفە زەمەنە کورتەیا زۆر شتان بۆ باس کەین یان مەجموعی شتان بۆ باس کەین ئەڵبەتە ئەمەی کۆتایەکەی مەسەلەی تاقیکردنەوەکان ڕێگامان زۆرە بۆ تێگەیشتن لە پرسیار چۆن وەڵامەتەوە شەوی تاقیکردنەوە چیەکەی بەیانەکەی چیەکەی چۆن ئەڕۆی بۆ تاقیکردنەوە چۆن دەست پێکەی چۆنی دەرەوە ئەمانە هەمووی سیمینارێکی تایبەتن ئەگەر دەرفەتێک هەبوو توانین پێت پێشکەشی کەین بۆیە بەو کورتیە بڕیمانەوە بەو هیوای ئینشاڵا هەرێک لە ئێوە سوودتان وەرگرتبێ هەرێک لە ئێوە شتێکتان وەرگرتبێ بۆ خۆتان و ئەو چوار خاڵەی کە لە بیدایەتەوە باسمان لێوە کرد بڕیاری سەرکەوتنت دابێت و متمانەت بە خۆت هەبێ و هەوڵ و تێکۆشش بەکار بێنیت و پاشان ڕێگاکانی سەرکەوتن بدۆزیتەوە بەو هیوای ئینشاڵا هەر یەک لە ئێوە سەرکەوتوو بن بۆ ئێستا و بۆ ئایندە و بۆ خێزان و بۆ کۆمەڵگاکەتان.